خوشویستانم هاڵی زەخم و بیگ و دڵخۆشکارمان پێیە سەبارەت بە ئیڤێنت. ئیڤێنتەکەمان لایڤ دەبیتن یاخود تریلەر دەبیتن و ئیڤێنتەکەمان چەند ڕۆژی ترە و لە شوێنی ماپەکەمانە ئیڤێنت و دۆنالد ماستەر سەرۆکی فۆرتنایت پۆستێکی کردە و دۆمسای خۆی بە دیار خستەوە هاڵێکی زۆر خۆشمان پێدرێت. بۆیە تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن، سودمەند دەبن، دڵنیا بن، هاڵی زۆر زۆر خۆش و تایبەتم پێیە. لایکی ڤیدیۆکەی بکەن لەرستا با دەست پێ بکەین. خۆشویستانم هاتوونەتە سویتی سانس. ئێستا شۆکارەکەتان پێدەڵێم، بەڵام سەرەتا تەماشایەکی خوارێکە بکەن، لەگەر ئێرەم نییە خواری ڤیدیۆکەمان. دەزانم لایکی ڤیدیۆکەتان نەکرد هێشتان، لایکی ڤیدیۆکەی بکەن. ئەگەنە لێدادەنیشتم یەک قسەتان لۆ ناکەم، یەک زانێتتان فێنارم. سابەت دەکەم، جێبگرن جەماعەت، باش جێبگرن. لاکەوت زارۆختی دانسی نییە جەماعەت. بابەزۆرەی پرسیارەکان وەڵام دەینەوە. باشە، ئیڤێنتمان دەبیتنە سیزنەی بەڵی ئیڤێنتمان دەبیتن. ئا ئیڤێنتەکە ڕاستە خۆ دەبیتن یاخودنا، یاخود تریلەر دەبیتۆکی و سیزن پێنج و شەش نەخێر، وەکو سیزن چار لایڤ دەبیتن ئیڤێنتەکەمان، وەکو گەلاکتۆ سات. یعنی چۆن جەماعەت ئیڤێنتەکەمان چۆن ڕاستە خۆ دەبیت لە بۆ هەندە کەسی ڕوون بکەینەوە. ئیڤێنتەکە مەسەلەن سبەینەکەی جەماعەت، ئێستا پێشتان دەرێم کەنجیە. مەسەلەن سبەینەکەی ئیڤێنتەکەمان سەعات دوازدە. ئەگەر سبەینە سەعات دوازدە لەناو ئیڤێنتی نەبن، سەعات دوازدە نە، سەعات یازدە. چکە زۆربەی جار نایلی سەعات یازدە و نیوش بچێنایە، چکە سیرڤەرەکە زۆر کەسی لەسەرە. ئەگەر سەعات یازدە نەسێناو گەمەی، یان مەسەلەن دوازدە لە لایڤەکەی نەوی لە لایڤ ئیڤێنتەکەی، ئەو بە هیچ شێوەشکە جارێشکە و ئیڤێنتی نابینیوە، ئیلا لە یوتیوبیش ڕیکۆرد کرایە. یەک جارە توانی ببینی لە فۆرتنایت. تریلەر نییە وەکو سیزن پێنج و شەش. ئۆکەی، و چەندیت کە ئیڤێنتەکەمان جەماعەت. دۆنالد ماستەر لە ڤیدیۆیەکەیدا ڕوونی کردەوە کە گوتی ناتوانم بوەستم تاوەکو بتان بینم لە پاش دوو هەفتەی کە کاردانەوەتان چ دەبیتن. مەبەستی لە ئیڤێنتەکەی بێگومان. ئێستا شتێکی زۆر زۆر گرنگتا پێدەرێم، دڵنیاتان دەکەمەوە کە سودمەند دەبن لێی. دۆنالد ماستەر لە تویتەر 23 دقیقە پێش ئێستاکە بڵاوی کردەوە کە بە کەسێکی دەرێ ناوی جەیمسە. ئۆکەی، دەرێ دەتوانیت وەدی درۆ ئا چارەکتەر هو ئیس سوپەر ئیمپۆرتنت تو دێ ئۆن گۆینگ فۆرتنایت ستۆری دات وی دۆنت ریلایز ئیس سوپەر ئیمپۆرتنت یێت سێندینگ جەیمس. ئۆکەی، لۆ جەیمسی ناردەیا دەرێ ئایا دەتوانیت وێنەکی سکینەکی سوپەر گرنگمان بۆ بکەیت، سوپەر ئیمپۆرتنت، یانی زۆر گرنگمان بۆ بکەیت، وێنە سکینەکی زۆر گرنگمان بۆ بکەیت کە لە چیرۆکی فۆرتنایتی زۆر پێویستمانە. تویتی کردیا، ریپلی نەکردەوە هێشتا جەیمس کە دۆنالد ماستەر سەرۆکی فۆرتنایتە کە تویتەکەی کردیا، داوای لێ دەکات کە ڕسمەکی کارەکتەرێکی لۆ بچێشیت. بەڕای ئێوە کارەکتەرە چێیە؟ بەڕای خۆمتان پێبرێم. ئۆکەی، ئەگە فۆرتنایت بڕێک زیرەک بیبدیوێت، چیرۆکەشی جوان دروستکە، بەڕای من چیرۆکە کودەوی. فیلمەکانی مارڤلم زۆر دیتیا. ئۆکەی، باچ ئێستا لاکەویتن جەماعەت کودەویتن. بەڕای من ئەو سکینەیکەوە دروستی دەکاتن، دۆنالد ماستەر داوا لە جەیمسی دەکاروی دروستکاتن، سکینی لۆکیە، لۆکی برای تۆریە، لۆکی لە ئەسڵدا بنۆری ئاسمانیە. ئۆکەی، لە فیلمەکانشدا بنۆری ئاسمانیە. خۆشویستانم ئەگەر بێنە بەشی باتڵ پاس فۆرتنایت کڕی و چار گۆشە لەسەر لۆدینگ سکینەکەی خواری ئێلسێ دەبینن کە لۆدینگ سکینی نەکمان دەداتێ کە لۆکی و تۆر بە دیارکەتیە. لۆکیمان هەتا ئێستا نەبوو لەناو فۆرتنایتی، تۆمان هەبوو بەڵێ لە سیزن چار لە باتڵ پاسەکەی مارڤیلی لەگەر ئارۆن مانوان هات بە ستایلی یەکەمی. بەخۆی هەر ئەو ستایلمان هەیە، بەڵام بە ستایلە پرس درێژەکەی بوو. لە فیلمەکانیشدا دوو ستایل هەیە، پرسی درێژ و پرسی کورت. پرسی کورتەکە 2018 بوو، غەڵەت نەمە فیلمەکەی بڵاو کرایەوە، بە زۆری پرچیان کورت کردەوە لە فیلمی تۆر راگنەڕۆک. ئۆکەی، و تۆر و لۆکیش برانە لە ئەسڵدا، بەڵام بابی تۆری لۆکی لە هێرشی کردە سەر کەوکە بەچی بنۆرە ئاسمانەکان لۆکی دیتەوە. لۆکی قەلبی هەموو شین بوو کە لەگەر بەشەرەکان تێکەر بوو بەناوە هێزەکی توانیان وە لە لۆکی بکەن شکلی وەچی بەشەر بیتن. بەڵام لە ئەسڵدا لە ناخەوە بنۆری ئاسمانیە. و خینەوەی من بم زۆرەی لە بۆ ئیڤێنتەکەی لۆکی وەکو گوتم برای تۆریا و بنۆری ئاسمانیشە. بۆیە بە ئەگەری زۆرەوە بنۆرە ئاسمانەکان ئەم دەرم ئەگەری هەیە بنۆرە ئاسمانەکان. دوو خینەوەم هەیە، باشە، خینەوەی باششم هەیە، ئەو خینەوەشم هەیە دەربارەی لۆکی. لە فیلمەکەی 2014 مارڤیلی، ئەگەرتان ئێستاش بچن تەماشاکەن، لۆکی یعنی بینینەکی کرد لەگەر جەماعەتی خۆی کە بنۆرە ئاسمانەکانن لەوێن دەر پۆرتاڵێکی کردەوە لە بۆ سەر زەوی.
يعني اهم خو مال الريفتي دادين لشوينش دما بات عثمان ايج او هالب لو كوكب شي خوان لا لو الريفتي دا لناو الريفتكي لناو بورتالكي دهات نصر زوي باساني هرشيان كرد سر زوي والوكي ديويست كوكبكي بنور عثمان كان ك بيريوينا وشي بري اما كو بشر نانج بنور عثمان الاصل دال لايوانا زور با كمي لاي مروفي قرتيا لو يا ابو نور عثمان كان دي انت سزاوي هيرش دا كان سزاوي بلام لكوتاي دا تيمي افنجرز خرده بنوا ك ثورا هولكا و ارون مانا و كتاكاشا ويندر ويندر سولجر انا زم نايتيا و كابتن امريكا و هر هميان بشيان دبيتن لا ايفنت لا فيلمكاي مارفيلي 2004 دي غلط ابو بتايبتي ثور ثور ويكرت شاري لقى برايا كي كركلا بخين براينيا بلان باوشي من داركي هير قرتو لصاوي كرديا كوري خوي وكرة أصلكي ثورة ولفلي ما كاش دا او تسوكشي كالدس ثوريا او تسوكشي كداوتن هزك وبابي ني دايت اللوكي دايت ثوري ولو شتي كبابي كردي لوكي راس تقيوبي اوكي خينو من اويا كالوكي بشه چی زوری دبیتن لبو او سیزنمان که هیرش دکاتا سر ما پکمان و وکو سرو چی فورنایتی که امجرش پیدا که داویل جیمسی کردیا سکینه چی زور زور گرنجی لبو رسم لبو دروز بکاتن برای من او سکینهش لوکی دبیتن او سکینه که دوری دبیتن نو ایونتا که برای من دوره چی زوری دبیتن و اگرش زورا که لوکی هیرش بکاتن ثور رای دگریتن لویکا ما پکې هرڅ لیکن امن لو ایونتش لوکی او هوکارې کبونو راسمانه کان هاتینه نو ما پکمان و 0 پوینټ یې امبردینا لا ایونت کې دې تمان ک تقاوه بل نو تقایته بونو فورنایت امجی پیدا کبونو راسمانه کان بردیتان سمعت د وینن درې دې ته پېش برام صبر صبر دې ته پېش د ځانن کورې برواکن دې ته پېش دونالد ماسترش گفتی دو هفته دیگه ایونت که از دیتا سر 0 پوینتی برای من اگر شی 0 پوینتی دانه تو شنی خوی و زمعت تن و کارت شی کبرین بنور آسمان کان خراب کار نینه بس گلوی که گوتمان اگر یه خراب کار من لبروی لوکیان لوانه لپش بیتن و اوشتانه اگر یعنی دو رای دبینم دولا کدستی نو هر باتر رایاله چی سه شوین هیا استا پلیسن تا ستیمیا دیرتی دوکسا سه کشتی سه کشتی سه کشتی لیه ایبنو را اسمانه کن نو کشتی لیه هر باتر رویال شیه زماعت مثلا دستیا پلیسن پارک منو را اسمانه کن تنها برند دکنو لپلیسن پارک دور دخوین نو اوکی برای خوم شتکی تیدایا یعنی اگه حتا لیش یا ندی لیت نادنو ایبنو را اسمانه کن بخوشتان دزان که برند دکن دور دخنو لما پکی برای من ایش لسر همو ما پا که دکن لسر او شوینان دکن که تی ده شوینکانش همونه همو چکل همو شوینکان ده هنه برای من ما پا که سوپر سوپر کور همو دوارتن و کل کریوکه دیت من برای من کریوکه شتا چی تی ده هی که دی بستو لگر و سیزنه اوکی بنور آسمانه کن اگر یه خراب کار من اگر یه چاک کار من و اگر یه او 0 پوینت که بردیتیان او مادر شپ پیدرن دکی کشتی اگر هی مادر شپکان هزی نما ببیتن هزه که به 0 پوینت که هزی 0 پوینت که با دابین بکن کما که هزی 0 پوینت که بند که هزی 0 پوینت که گل زوره کسی لیکم نابتو گر سنده شلی بند و پاشان اگر هی و صبر صبر دیتو پیش زمعت لیوین تا که حتی نوان دی ماپی 0 پوینتی بردو چکشاو صبر صبر دیتا پیشو با اگر ایم لیوین تا که لوانی 0 پوینتی دانی تو 0 پوینت ما پکې وګوریتن یا بنور اسمان کې اند استشان ما وګورنه کې دا بیتن ایونت کې مال چنر د بیتن به ګومان لا سویتی سانسا آماده کاری شي زور لوکره یا نو که شي لاکات یا ام نو تازه بین نو که لاکات یا وکو د بینن او نشانه سوت لري کرا زور شد یعنی به زو هو کارنیه ته مشه بنور اسمان کې اند رنه رسمیان وکو د بینن که او لازم زایت نسره فوت فیشینگ فون چنیا وکو الیرش دبینن ها بنور آسمانه کن ها الیرش بنور آسمانه کن تماشا کن ها او جمپا دو وشی جمپا دی نازم بریم چیا ناوکی نازانو الیرانا پر روزو نوعی ها او کودکی ان لیره کودکی نشنویان او رخصارش کشی اوی
بنور آسمان کان وخ دوینن ش آماده کاری کرده تم شو لایت شتان خوب لش دارن در روی آسمان که یعنی هو کار گله گله زورا و زمعت او هم حالا کان معنن هم حالا فرمی کان بو هم راش خون بو رای خوشم دا درباری لوکی درباری اوی که بنور آسمان کان اگه خراب کارم کوده بن اگه ساک کاریش من کوده بن اوکی و تم شیخ خواری که بکن اگه لایک تن نکردی لایک اش کن بو من دی بون من بزدی دوینن که لعنتی اگه ویدیو که من دقیقه پاز دقیقه بیتن بس بزدی اگه ریزور دو ساعتش بس فکر کنم وقت تخصصی بکنم دوم تیک داره ریزورش یه دارم که پشیری مام کن و تاکو ویدیوش تیکه حالش تیکه و السلام علیکم خواتان لگال